جاری وایە ئینسانی موسڵمان گوناهێک دوو گوناهەکە شەیتان وای لێ ئەکا بە تەوبە نەکردن وردە وردە بەردەوام ئەبێ لەسەر ئەم گوناه. بۆیە فەرمایشتەکەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ عەبدێ گوناهێکی کرد، أذنب عبدي ذنب فعلم أن له ربا يغفر الذنوب، زانی کە پەروەردگارێکی لە گوناهەکان ئەبورێ، فاستغفر فغفرت له، هات وتی خوایە لێم خۆش بە لێ خۆش بووم. جاری دووەم ئەڵێ عەینەن هاتەوە ئەو گوناهەی کردەوە، عەینەن فعلم أن له ربا يغفر الذنوب فاستغفر فغفرت له، جاری دووەمیش ئەفەرمێ عەفوم کرد. جاری سێهەمیش عەینەن ئەڵێ هەر هاتەوە عەینی گوناهی کردەوە هەم عەفوم کردەوە. لە دوایە فەرمایشتەکە فەرمێ چیە؟ فەرمێ فلیفعل ما یشاء، دەی چیەکە با بیکە هەر لێ خۆشە بوو. یعنی چی؟ عولەما ئەفەرموون مادام بەردەوام ئەبێ لەسەر تەوبە مهما کان گوناه کا مادام تەوبەکەی لەگەڵا ئیلا خوا جل جلاله لێ خۆشە بێ. جا شەیتان هەوڵ ئەدا گوناهت پێ بکە، گوناهەکان بەردەوام بی. ئەگەر لەسەر گوناهەکان بەردەوام نەبوویت وەستایت هەوڵت لەگەڵا ئەدا کە تەوبە لەسەری نەکەیت. بۆیە زۆر گوناه هەیە ئینسان تەوبەی لەسەر ناکە لەبیری ئەچێتەوە لە ڕۆژی قیامەتە أحصاه الله ونسوه. هەندێک گوناه هەیە تۆ لەبیرت چووەتەوە بەس لای خوا هەموو تۆمارە هەموو نووسراوە. بۆیە زۆر زەرورە ئینسانی موسڵمان بە وشیاری مامەڵە لەگەڵ ئەو فێڵەی شەیتانە بکە و خۆی تووشی ئەو حاڵەتە نەکا. هەوڵدە خۆت لە تاوان بگرە، کە کەوتیتە ناو تاوانەوە یەکسەر پەلاماری تەوبە بدە بۆی لەو فێڵانەی شەیتان نەجاتت.